بخینم دەبمە چ نابمە هیچ لۆ خۆم دەچم ئیشێ چ بکەم چ بەو گەنجانە دەڵێی؟ ئەوە کێشەکەیە. ڕاستە. چۆن بخوێنێ نابێتە هیچ؟ کە تۆ خوێنێ خاتوون گیان خۆ خوێندن ئێمە ئەبێ ئەو چەمکە لە مێشکی مناڵەکانمان دەربێنین کە خوێندن بەس بۆ تەعین بێ. ڕاستە. ئێستا من زۆر خەڵک ئەناسم ملیۆنێرە ئەخوێنێت. شەهادە بەس بۆ تەعین بوون نییە. ئەگەر بۆ تەعینیش بوونیش بێ، ئەگەر حکوومەتیش بواری کارکردنی ئێستا تەعینات نەبێ، خۆ ئەوەتا ئەم کەرتی تایبەتە هەیە بە هەزاران بوار کراوەتەوانێ. ئەمە یەکەم. دووەم کاتێک کە تۆ خوشکی من لە زانکۆ ئەخوێنی، خوێندنەکەی ئیسفادەی لێکەی بۆ پەروەردەی مناڵەکە و بۆ چارەسەرکردنی کێشەکانە، بۆ مامەڵەکردن لەگەڵ مێردەکە و ئینجا زۆر مەسەلەن تۆ ئێستا بتەوێ براکە و ژنەیەنێ ئەکید یەکێکی بۆ یەنی کە ڕۆشنبیر بێ یعنی پلەی یەکەم دوای ڕۆیتە خوارەوانێ کەسێکی بۆ یەنی کە تێگەیشتوو بێ جا لەبەرەوە عیلم و سەقافەت کلیلی دەرگاکانت بۆ کاتەوە مەبەست ئەوە نییە تۆ دنیا ئەوە بێ بەس پارەی پێ پەیاکەی پارەشی پێ پەیا ئەکرێ بەس کاتی ئەوێ پەلەت نەبێ. دەتوانی خۆت ئەوەندە زیرەک و باش بی لە هەر جێیەکیش بتەوێ تێیدا ئیش بکەی لەو بوارە بەڕاستی. بێگومان بێگومان ڕۆژانە ئەبین لە بازاڕی دۆلارەکە ئەوەندە ملیار دۆلار دیار نەما لە فڵان شوێن شوقەکان ئەوەیان هەڵخەڵەتاوە ئەوە ئەگەر کەسێ ڕۆشنبیر بێ بیر لە شتەکان ئەکاتەوە بیرکردنەوەی مەنتقی هەیە ئا ئەوە وەکو مێگەل ناکەوێتە ناو شتەکەوە هەڵەخەڵەتێن و گیرفانە بەتاڵ کەنەوە. بەعەکسەوە ئێمە بۆ لە ژێرەوەین و ئەم هەموو کێشەمان ڕۆی؟ لەبەرئەوەی خوێندەوار و ڕۆشنبیرمان کەمە، لەبەرئەوەی گرنگمان بە زانستەکە نەیاوە، بە عیلمەکە نەیاوە. تەبەن سێ شت ئینسان لە ژیانە بەختەوەر ئەکا، یەکەم پەروەردە، تەبەن ئەبێ کەسێتی بە قوەتە هەبێ و ئەخلاقێکی جوانە هەبێ، دووەم عیلم و زانستەکە، چواردەوری خۆ بزانی، سێیەم باوەڕداریەکە و ئیمانەکە و جانبی ڕۆحیەکە و هەر دوای پارە و پارە نەکەی ئینسان ئیمانی بە خوا هەبێ. ئەو سیانە لە هەر کەسێکا بێ لە دنیا و قیامەت بەختەوەر ئەبێ. زۆر باشە ئیشاڵڵە و سێ لە هەموو مرۆڤەکدا هەبیتن. ئیشاڵڵە.